بەخێر بێن خۆشەویستان سڵاوتان لێبێت ئەی ماشەڵڵا بۆ هەموو هێز وێنەرژیە لەگەڵ سڵاو ڕێز و خۆشەویستی بۆیەوە ئامادەبووانی خۆشەویست سڵاوێکی تایبەت پێشکەش و ئاراستەی بینەرانی خۆشەویست دەکەم ئێوەی خۆشەویست ئێستا چاو لە بەرنامەی مانگ و ئەستێرا کەنوەئێرا مەجموعەی بەخشە مینوویە شارە کرماشانە ئەو شوێنەیە کە بڕیارە ئینشاڵڵا بۆ ماوەیەکی زۆر تە هەرجێکی کە خوا بڕمان بات بە بەرنامەی مانگ و ئەستێرا لە خزمەتانە بوو. جا من تۆزە هەبم لە خەمەتانە بەرنامەی مانگ و ئەستێرا بەرنامەیەکی تازە سنوێیە و ئەو کەسانی کە خۆشەویستی ئێوە ناسراون لەلایەتانەوە کەسایەتی ناسراوە کوردەکان ئەون بە میوانی من لەناو مانگ و ئەستێرا و بەرنامەکەمان بریتیە لە کۆمەڵێک یاری خۆش و دڵخۆش کرد. ڕەنگە هەندێک لەم یاریانتانە لە بەرنامەگەلی وڵاتانی تر بینیوێت، بەڵام هەستمان بەوە کرد کە جێگەی ئاوا بەرنامەیەک لەناو کوردەواری خۆمانە خاڵیەوە بڕیارمانداکە بە شێوازێک تر کوردی تر ئەمجاران بەرنامەتانە پێشکەش کرد. چەند کەس خۆشەویست؟ شەش کەس. ئەون بە میوانی من داواتان لێ یەکەم کە بە چەپڵە بەهێرزەکانتان یەکەیەکە بانگشتیان کرد. سەرەتا یەکەم بەشدار بوومان کە لە گروپی مانگا ئەوێ بە میوانمان هونەرمەندێکی خۆشەویستە نیازێک نییە کە من مافی کەم لە خەمەتانە هونەرمەند یوسف ئاسەدی. سلام بەخێر بی. سلام ڕۆژ گلەیەکتان بەخێر بێ یەخوا. حازر نیمۆمەیەک و بیتەرەکردنی ئەمساڵ نا چەپڵی بەفتخەی خۆتان باز کاکە یوسف خۆشەویست. دووەم بەشدار بوومان بە چەپڵە بارزەکانتان تێت بێرا ئەکتەر هونەرمەند خۆشەویست خوێن شیرین ئابدینە ڕەزایی. وەی داگەر لە گوڵە هەناری سلاو بۆیە و حوزارە محترم بە بەرنامەی مانگ و ئەستێرە و هاینە خزمەتانە. امیدوارم یەکی لەو بەرنامە خاسەکان بێ کە بە دڵ بکەنن بە افتخار خۆتانەوە. هەر بژی فەرموتکایە بەشناوی شمارە سێوان هونەرمەندی خۆشەویست هەن لە گروهی خەمڕەوێن ئەحمەد شاتربی بە چەپڵەکانتان. سەمار دەگەم لە خەمەت گلایەکتانە بەخێر بێن سەر چاو ئینشاڵڵا کێ بەرنامەی ڕێکوپێک پێشکەشتان بکەین. ئینشاڵڵا زۆر سپاس فەرموو تۆ هایت لە ئەستێرا. من تەک فیقەیەم یا مشکڵم فیقە ماری ئاغا مشکڵەکەت هەلەکەین خۆڵۆ پێیان باش. من نازانم چۆن ئەم هونەرمەندە پێناسەکەم چۆن زۆر خۆشەویستە لە لاتان و هەر ڕەنگە هەرچێک بێژم لە ئاستی ئەم هونەرمەندە خۆشەویستە نەبێت ڕەزا پەشابادی. باوەڕ دەکەم بەخێربی قوربان. من هیچ ئەردە سلام و ئەدەمەت لە خزمەتی حوزار محترەمە و بینەندەی لە خۆشەویستە. تەواو هەدەف لە ئەم بەرنامە بەرنامەی مانگ و ئەستێرە وەستە کە بتوانین لە ئەم تایمە کە هاینە خزمەتە ئێوەی خۆشەویستە و بینەندەی لە عزیزە لەحەزاتێ شاد و خۆشتان بۆ ئیجاد کەین. ئومیدوارم بتوانین بگەین ئەم هەدەفە هەمە خزمەتان. زۆر سپاس فەرموتکە هاین لە گروپی مانگا زۆر حەزمە کرد کە لە پرۆگرامی مانگ و ئەستێرە نوێنەرێک لە ناوچەی هەورامان بێت و خۆشەویستەی ڕەفیقی خۆمم هەڵبژارد فەرشاد ئامینی. عەزیزی من لەگەڵ سڵاو و ڕێز و حورمەت بۆ بینەران و بیسەرانی ئەم پرۆگرامە بەخێر بێن. سپاسی کاک فەریاد و هەڵنەکان یەکێن بۆ ئەم بەرنامە جوانەکە سازیان کردووە. هیوادارین پێکەوە بتوانین لەم بەرنامە جەوێکی خۆش و کاتێکی خۆش پێکەوە سەر بەرین چەپڵەیەک بە خۆشی خۆتان و هیوادارین بتوانین جەوێکی خواستن بەسا هەربژی بەخێر بێن. سپاس بە هەموو داوای گۆرانی خۆشی لێگەم لەناو پرۆگرامە گەمارات تۆ هاینە گروپی ئەستێرە.
بەڵام دوایین میوانی بەرنامەکەم کەسێکەکە زۆر لە مێژە لە هونەرەکەی خۆیە لە مۆسیقا لە بواری کەسایەتی یا قسەی هەست بۆزن دروستە کامیارانیە بەڵام تواو کوردەواری خۆشیەوێت هونەرمەند خەلیلە مەولانایی سلام رزو سلام هست با ایوی عزیز که زحمت تان که شاوهات نیمه بینن رزو سلام و حرمت با هر همولاتان هر وابا بینران عزیز که دوائی امه بینن انشاءالله خوشحالم که هم لخمتانات و امیدوارش متوانم جوه که خوشتان بود سپاس دوائی گرانی خوشی شد لیکم که خلیل تو های لگروهی کامیارانی گانا سپاس دوائی فرمو باریک خلی مولانای و فشار دمینی و یوسف و موسی او یعنی ایمین احمد عوتی مالکیه مال سوام چیجی من حتی من تک دوام مجری گری کم مجری گری اسلام ارزاکم قبولی کن بیتا مجری اره جا پلاگان تا باش آقا گیان تو بو مجری پس پس وای یوسف و میوسف کی میوسف یوسف و میوسف میوسف کیا باوشن ما ها این خانده چم گریه یوسف و میوسف کی تن آقا بیا مجری ها گیم بزم کیا آیا اما کام یعنی میوسف نه تیشتا نه اتکا خوی احتمالا شروکین شروکین بچه پلکان تن ارین که یاری کن من دست بکین باشە خۆشەویستان سپاس بۆیەوە دووبارە بۆ ئامادە بوون چەند با یەکەم یاریمان دەست پێ بکەین هونەرمەندی خۆشەویست کاک بێهران لەمەوە بەدوا لەگەڵمانە لە مانگ ئەستێرا بەخێربی بێهران گیان ئەوەڵ یاریمان بەم جۆرەیە کە بێهران پنج دانە گۆرانیمان بۆ دانێت وە کاکە مەسعودی خۆشەویست یەکی بۆ خێگا بەدەستێەوە بۆ خێگەیان بێ بە مەسعود دەست خۆش بێ یەخوا شەیپور ئەمیشێ ئیمتحانەوە کارەکە؟ ئەرێ وەڵا خاص زووتر مەسعود گیان چاو گۆرانیەکە کە بێهران پلەی کرد پەخشی کردەوە بۆ من لە هەر شوێنێکا کە زانیتان گۆرانیەکە ناوی هونەرمەندەکەی چەست و تێکستی گۆرانیەکەتان وت بۆ من بۆق بن لێ ئیعلام کەن ئەیوێسنێ بێژن ئەگەر دروست بوو لە هەر لەحزێکە ئەرێ سێ ئیمتیاز ئەگرن دەست پێ بکەین مەسعود گیان دانیش ئیمتیازات یادداشکە هر وقت یک بفرمون دست پیه کنید با خکه با دستانو بید سه دو خوب نه ایجم بیرسی هنرمن زیاده سعد پیولین هر بشی بیخوینه با من حرف زمنی ولی پیولین زیاده سعد شاپ لگان دعوا خلیل مولین گۆرانی پێبڵێن هونەرمەند زیاد ئەسعەد بوو خۆب زیادە توە شکانی فیقفیقا دێمارام نەیوە دیزم جون گۆرانیمان بۆ دانە زووتر من لو أبو لبان ماشي سرينا أبو معاتم كريا. ما شفنا. ما شفنا. أخوات تعمل ولا ما أخرني يا. شروع عقيد. شروع عقيد. أما تعيسي وسيم تياز بيران جان دوبي قراني ما مودانا. چوا نظری باشه بو خیلی برو دمکی بو خیلی بعد امتحان کن خالقی ده نه زنین که ما مثلا خالقی نه ما مثلا خالقی نیه نه زن و گرانی بخی که پلی که بخی که ویش که بند حسن
حسن زیرک خاموشا حسن زیرک باز کام گورانی دانی لە گۆرانیەکان یا ناو گۆرانیەکەی چی بێژی ناو گۆرانی نەیان زانی هیچ کامیان سێم گۆرانی یا فرشاد امینی اجدر اجدر ناو گورانی اگه بینو بینو های بوده دیمه جمعه همه یکو فرمم بینو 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 نه گورانی بینی ترا دروسه چطه که واسه بند ده نه واسه و اگه آها دینا نای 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 نزنی نه دینا دروس تشخیصی در اجدر وحبی بو بناو چاکل پلت که اپلی که گۆرانی تر دانێ بۆ من گوێ بگرم قەشەنگ ما پایا من سیالو ما تن گیان بسیتی گیان بزی علی مردان گیان بسیتی گیان بسیتی تو خواه بسیتی کم یارد کم یارد کم یارد قصده بابا اوتیه به بو اوودایی باشه گرانی تر من بوده نه آخر گرانی ها باشه چاو بوی بیسته برا نه بیخه نشده هاوره هاوره زکریاس زکریا قصد بیسته بیسته کمی عرام قصده که خود دادی برشم کوردستان هر بجی ام خاک جوانا